ساڵتان لەبێت بەڕێزان خالید کاوم لە تۆڕی هەواڵی ژیانەوە ڕووماڵێکی گەرم و گرنگتان پێشکەش دەکەم لەبارەی ڕووداوەکانی سلێمانی لە ئێوارەی ڕۆژی پێنجشەمەوە سلێمانی کەوتۆتە ناو دۆخێکی نایاساییەوە دۆخێک کە بە کوتتای سپی ناو دەبرێت بۆ تەسلیمکردنی یەکێتی و سلێمانیش بە پارتی کە لە ئەگەری سەرکەوتنی کاریگەری بەرچاوی دەبێت لەسەر داهاتووی ئەم سنوورە و ژیان و گوزەرانی خەڵکەکەی سەرەتای ئەم ڕووداوانە لەوە دەستی پێکرد کە بڕیاردرا بە گۆڕینی بەرپرسی دەستگای زانیاری کە بەپێی زانیارەکان ئەم گۆڕانکاریە هەستیارە بە بڕیارێکی کتوپڕ و لەناکاو بووە و بەبێ گەڕانەوە بۆ سەرکردایەتی و مەکتەبی سیاسی یەکێتی دراوە ئەم بڕیارە کتوپڕ و لەناکاوە کە باڤڵ تالەبانی و قوبا تالەبانی لە پشتیەوە بوون دۆخەکەی ئاڵۆز کرد سەرباری ئەوەش هەوڵاندا بە جوڵاندنی هێز بڕیاری گۆڕانکاریەکان جێبەجێ بکەن و هێزیان بردە سەر دەستگای زانیاری کە هەستیارترین دەستگای یەکێتیە و سەرۆکی دەستگاکە و ڕاوێژکارێکیان بۆ ماوەی 24 کاتژمێر دەست بەسەر کرد لە سەرەتای ئەم ڕووداوانەوە تا ئێستا چەندین زانیاری باز دەکرێن دەوترێت کێشەکان چارەسەر بوون یان بڕیاری گۆڕانکاریەکان ڕاگیراون بەڵام بە پێ ئەو زانیاریانەی دەستۆڕی هەواڵی ژیان کەوتووە تا ئێستاش دۆخەکە هەروەک خۆیەتی و هیچ گۆڕانکاریەک ڕووی نەداوە لاور شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان لایەنێکی سەرەکی ئەم پێشاتانە دەوترێت ئەم ڕووداوانە پلانێکە و لە دژی ئەو داڕێژراوە بە پشتیوانی دەرەکی و تەنانەت هەرێمایەتیش تا ئێستاش لاور شێخ جەنگی بە فەرمی هیچ هەڵوێستێکی لەبارەی ڕووداوەکانەوە نیشان نەداوە بەڵام بە پێی زانیارەکانی تۆڕی هەواڵی ژیان هەر لە سەرەتای دەرچوونی بڕیارەکەوە تا ئێستاش لاور شێخ جەنگی سوورە لەسەرەوەی دەبێت ئەو بڕیارانە هەڵبوەشێتەوە چونکە نایاساین و بە زەبری هێز کراوە کە ئەوەش هەرگیز ڕێگە پێدراو نییە جوڵاندنی هێز بەو شێوەیە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوو دابینرا بە پێشاتێکی نەخوازرا و دادەنرێت چونکە لە مێژووی دامەزراندنی ئەم حزبەوە تا ئێستا شتی وا ڕووی نەداوە تەنانەت لە کاتی جیابوونەوەی گۆڕان لە یەکێتی کە نزیکەی نیوەی دەنگەکان یەکێتی بردوو کاریگەری زۆری لەسەر ئەو حزب بەجێهێشت مام جەلال ئامادە نەبوو هێز بەرامبەر نەوشورا مستەفا و هاوڕەکانی بەکاربێنێت هەر بۆیە ئەم بڕیارە جەماوەری یەکێتی نیگەران کردووە کە لایەنێک بۆ یەکلاییکردنەوەی ململانیە سیاسیەکانی پەنای بردووە بۆ بەکارهێنانی هێزی چەکدار لە کاتێکدا بڕیاری گۆڕینی بەرپرسێکی ئەمنی هیچ پێویستیەکی بە جوڵاندنی هێز نییە جگە لەوانە چەندین ڕۆژنامەنووس و شیکەرەوەی سیاسی لە دەرەوەی یەکێتی ئاماژەیان بەبوونی دەستی دەرەکی کردووە لەم ڕووداوانەدا بۆ نمونە ڕێبوار کەریم وەلی ڕۆژنامەنووسی نزیک لە ناوەندی بڕیاری پارتی دەڵێت کودەتایەکی زەرد لە زۆنی سەوز وەک ئاماژەیەک بۆ ئەوی پارتی دەستی لەم کارەدا هەیە سلێمانی کە ماوەیەکە بە تایبەتی دوای کۆنگرەی چوارەمی یەکێتی جموجوڵی تێکەوتووە و لە هەوڵدایە سەنگ و قورسایی خۆی بۆ بگەڕێتەوە ڕووداوی لەم شێوازە مەترسی گەورە لەسەر ئەو هەوڵانە دروست دەکات و دەبێتە مەترسێکی گەورە بۆ سەر شارەکە و داهاتووی خەڵکەکەی تۆڕی هەواڵی ژیان سەرنج و بۆچوونی هاوڵاتیانی وەرگرتووە سەبارەت بە جوڵاندنی هێز سەرنجتان بۆ بۆچوونی هاوڵاتیانی ڕانیە ڕادەکێشم و پێکەوە سەیری دەکەین لە شوێنێکدا لە کاتی ئاڵوگۆڕەکاندا کە هێز جوڵایانی کەواتە ماڵوێرانیە ئەنی کە دەڵێن سەڕی براکوژی ماڵوێرانیە بۆ هەموو گەلی کورد بەڕاستی بەداخەوە ینی شتێکی خراپە چونکە گۆڕینی دەسەڵاتەکان بەبەست لێی چاکردنی و گوزەرانی باری خەڵکی ئەگەر کە تۆ ئەرکێکت زیاتر کرد تاوانێکی گەورە دروست دەکەی بەرامبەر ئەو خەڵکی بەڕاستی شتێکی خراپ ئەو حیزبانە چکە هێز لە بەردەستی حکومت دانیە هێز لە بەردەستی شخصیدا هەر کاتێک بۆ نمونە ئاڵوگۆڕێک لە یەک پۆستیدا بکرێت یاخود هەر دەنگدانێک بکرێت کە لە بەرژەوەندی ئەو شخصی ئەو کەسەی نەبێت ئەوە هێزیێت جوڵێنێت هێز جوڵاندنیش هەموو کاتێک ئێستاگەر لەنا ئەو شارە لەنا ئەو پارکی کە هێزی بێتێ هیچ کەسێک لەوانەی جیانیان سەلامەت نابێت و ترسە و دڵاڕاوکێ بێگومان زۆر دروستە بێت چکە لەو کاتێکدا ئەگە ببێتە شەڕەتفەنگ یان ببێتە شەڕەشی قورس بە خۆت دەزان لەو کاتانەدا بریندربوونی تێدا شەید بوونی تێدا هەمیشە خەڵک بۆیە دڵەڕاوکێ تێدا بەڵام هێز ئەگەر لە ژێردەستی حکومەت دابێت ئەو گرژی و ئاڵۆزی و دڵەڕاوکێ ترسە نامێنێت بە تاشید یانی نیگەران دەبین یانی خەڵک هەر بۆ خۆی نیگەرانە لە وەزعەکە جا ئەم ڕووداوانەش بێتە پێشێ زیاتر خەڵک نیگەران دەبێت زیاتر خەڵک ینی ترس و دڵاڕاوکێ دەکەوێتە ناو دڵیەوە و ینی بێ متمانەی دروست دەبێت
لسر ام رومالا تایبته میوان یکمین یاس حمید روزنامه‌نوس ل کانادا ولا قلم دای بشوی چې راستو خو کاک نیازور سپاس بم درفته سپاس یې واز دکم سلاو رزم هيا زور سپاس کاک نیاز چون روداوکان سلیمانی دبینید چې روانینی گشتید با روداوکان چونه امر داوی سلیمانی دابراونیه لکوی گشتی مشهدی سیاسی هل 2017 و پاش گالتا جارگی ریفراندوم که جز اگبولوی که نیوی کردستان لجر کنترولی کرد در پچیتنو و هر و ها بطایبتی کرکوک یعنی او بلا 16 اکتوبر با پیلانی پارتی و دزگای دستوسی میت و هر و اطلاعات توانیان کرکوک لجر دستالاتی کرد در بینو و او هیلی ولاد پاریزی که ناو خودی چتی ده هوا ریگری کرد لوی و کرکو به حلب بکری چون پلان که واب و دبوا او ناو سی کرد نشین کن اوی که لک زوری نی کرکو پیک دینه بکو تجر پلامار رو هرشی حجی شعبی و هر وها شرشی زوری تدا روب داتن و ویران بیتن یعنی او پلان که بو شو بو ام پلانی او امرو که یا دوین که روی داوا بشه که دانا براوا چارچوی همو او پلانی که دیانوی سلیمانیش چون استاکه به هوریر و به بعدینام بوتا مولگی دولتی پرکیو و هر وها بوتا یعنی شوینی کب کردنی دنگا نارازه کن او هش دیانوی استاکه سلیمانی به هوریر و بعدینام کنو و او ازادی که لویده او پیل اولاد پاریزی که لویده روش به روش نشون اومده کردن او خیلی دیوه نمیدیو و خیلی خیانت دیگه بیلتو یعنی او دتوانی یعنی بشیوی چی کسی و باسی یعنی پیلانی که با کنترول کردنی دبری سلیمانی الالان پیلانی چی اقلیمی ها و هر وقت به دستی ناوخو بوانکو پارتیانه ناوی چیتی و هر وقت به خودی به پارتی و پولیسی دولتی ترک و هر وقت ایران باشه وفدی پارتی لیران دتوانه لو چارسی گو بکنید که نیاز امرو داوانه به چو دگن به با چونی برز پیت وایا یعنی ترکیه اما با او دکد لبروی که او برای که دروس کراوا لسلمانی به سرکردهاتی لاهور شیخ جنگی نایویت شری کرد و کرد بکد و به طیبتش او گرژانی هیا لنیوان پارتی و پککه بله او دیاره یعنی او لیدوانانی هیلی ولاد پاریزی ناوی چیتی که رتی کرده و شری پککه بکو و هر و شرعیت بداتا او هیرشو پلامرانی یعنی پارتی و هر و سپای داجیر کردی ترکیه و پارتی و هر و دولتی ترکیه زور یعنی او کرد یعنی تنگاو کرد و او شرعیتی لیستانده و که و گرنگ بو او مسئله چی نتوی زو گرنگ بو و مترسی درست کرده سر او پیلانی پارتی و هر و ها دولتی ترکیه بویا دبوای اوان کردن و اینه به او بو یعنی ساکه ویده بینین که در انزام یک لوحو کارانه که ام تصریعی کرد یا خود بلانی بخیرای کرد او پیلانه زیبا زیبا کردن دیاره او هلویستی هیلی ولاد پاریزی ناوی چیتی بوی که شر کرد نکن و کاریگری خویدانه یعنی من دمیوی باز دواب کم که سروگ وزیرانی دولتی ترکیه لدو 2017 او وقتی بن علی الدرم بو قصیه چی کرد او قصه زور گرنگا که انسان دبی همیشه وکو شهر زابون لا پیلانکان دولتی ترکیه همیشه تاکیب که اوش که بوتی هولیر و دینان دوخوت زیر کنترولی خومانه و بیک و دشی کرد بین و دشی پاکاکا و دشی گریلا دبین دمیده تو ناوچه سلیمانی که اویش که لجر کنترولی یکی و گوران ده پیویز ده که اوش کنترول بکن اوی روژه و یعنی گالتزاری ریفراندوم و هر وها اوی که لشازه اکتوبر و بردوام او پیلانو هرشانه که لسه سلیمانی دکره همو با او مبسته با کنترول کردنی سلیمانی خوی لدوان نتیجه ده به هولیر کردن و بعدینا کردنی سلیمانی تا استاتوانی بگن او بکن که نیاز
او يعني اسنجان زور لبيشا هرو كو بيشا بس يك لو عليك او كوغري يچيتي بو بسدا كتوارا يعني تاخيرك او بلانا وبلام وان لبلاني خوانا كوتونا او بارتيكاني ناو يچيتي كمن ناو لنا وقانيك وانا كبراستي براستي يعني مترسيدار لسر اين دي گري كردو بتفصيل دبر سليمانيش او انا هميشه ببارو و ب ب جور هر ريو ريباز سفل كردراون و بونت دردستي پارتي دزگاي تاسوسيت يعني تو دبيني او همو كرشاني كده كده سگريل لو دبرانا او دستي او كساني كده كا پانيك كان يعني پارتي كان نه او کارن لبو سپایدا جکری ترکیه و دزگای جاسوسی میت و دادنی او حرکتا و هر وار این ساعت دانوی متواوی قطعی لرگای پروتینس دیم باشه قطعی پشتی لب گرنو و جبروی دن کاک نیاز روار کریمولی کا روزنامه نوسا نزیک لپارتیا و دلیت لنوسین یک داد دلیت اما کودتای زردا لناو زونی سوز دا یعنی پیتوای ما بستی چی لام قصه او دیاره یعنی هم کسی که دزانه و دستی پارتی که داره او پارتی یعنی که نوی چیتی که التزامی ها به پارتی و گوی التزامی ها به چیتی یا بگرین و بو خلق او انا دیانه به زبری تک به زبری هست گورنکاری لدام و دستگاه کن دروز بکن و نتیزه ده کتایی بی یعنی او بو خوی پیلانشی پارتیه و لپرس او پیلانش دیاره پارتی پولیسی دولتی ترکیه دیاره دستگاه جاسوسی میتیه دیویتن او ناوچه کنترل کردن بوی هر وقت پیشتو باز بکنه کار کنم من نمیاد درش کش باز بکنم و آشکار نیاد یعنی هولاتیانیش لام نیوان داد دژی هر گرچه والوزی کن لیوان حزب لان سیاسی کن تا پیت وای دنجی هولاتیان رای گشتی هولاتیان ام گرچان هیورب کاتوا هاولاتی نصر حقه و عبد زانیتن یعنی پارتی هوکاری ناتبعیه یعنی لکه دو کرد به یک و بن یعنی چه تک دروز کن یا خود اتفاق دروز کن پارتی تجدیدی یعنی او اتفاقی نیوان گورانو یه چه تی او پارتی زور تنگاو کرد یعنی اوش یکی که لحو کارکانه بلام هو کاری سرچی و کوپیرسی باس میکرد او دولتی ترکیه او پیلانی دولتی ترکیه بلام یک لحو کارکانی که دیسان او که گل دعوا دکه یه چه تی کردانه دیوی همو هزولان سیاسی کن بیک و بیک گرتویی او یه چه تی یک دروز بکن او یه چه تی یا خوب بله او اتفاقی نیوان گورانو یه چه تی او همیشه یعنی به مت سیده سخوی دادن یه پارتی و او که بینیش من یعنی در سالکانی زو که نوزی با ممزر البیک و دوانشان اتفاقی جنگل پارتی زور تنگه و ما و دیسا که تو حرکه پی کردنی او کارکتر مرتزقانی نو یجیتی و فشلی پی هینه یعنی و راسته که دبی او بزنید که همیشه پارتی لدرش این یجیتی کردن باشه کاک نیاز یعنی گرجی الوزکان نیوان یچتی و پارتی پیموای میژو کی درودریجه بلهم قسکل لسر اویا بول دوای کنگری چوارم یچتی ام گرجیانه زیاترون یعنی تنها پیوندی به اوه که او برای دروس کراوه که تو ناویدنی برای ولاد پاریس با سروکاتی لاور شیخ زنجی ام برای ناچتا جرداو کارکانی پارتی و یعنی ام گرجیانی پارتی یا خود ام جورلا هولانی پارتی که دیوید لرگی کودتا و هر نویشی دیگه و دیکات یعنی لدجی ام بره با تایبتی؟ بله پس کنگره هری ولاد پارزی توختر بود اون لویشی یعنی اما پارتی با یعنی با خطری و مترسی لسر خویدانه لبره و روش با روش پارتی لپیلان کوتن نکوت یا پیلان جری نکوت و همیشه دیویتن او هیر ولاد پارزی لعواز کاتن و دیویتن بی کنترولی کاتن و سلن و کچون پیشتر کنترولی کرده بود اواش دیوی یعنی پاش کنگره او هیل اولاد پارزه لعواز کاتنو بیده صلات کده و بیکاری گریب که او زور حولی ده لرگای هزی نرم بتوانیتن او بکه استاکه پنای برده بر هزی رق و هزی سربازی و او کودتایا
او کودتایی که دوین دیمان انجامی ده و دیاره و کودتایی یعنی پیم وایا بردوام ده بی و دبره و بطنیه پارتینیه و کباس ما که دولتای اقلیمیکانیش هاوکار و پشتوانی نه زور باشه زور سپاس با برایز نیاز حمید روزنامه روز که به شوی چه راست خو لکنه داوله گلم دا بود زور سپاس با جنابت زور زور سپاس تندکم ل رومالکه من بردوامی نو لدوانی بشکل هاولاتیانی قضای کلار وردگرین بزانین اوان سرنجان چیه لسر او روداوانی سلیمانی ام که تان باش بینرانی توری حوالی جیان لا قضای کلاری ناوندی داری گرمیان و لگلتانین دیاره لماوی رابردو دا بردوام چلی ناخوی هیز سیاسی کن چلی نیوان هیز سیاسی کن دا بردوام لکاتی بونی هر ناکوکی اگ دا هیز کن هرشی جولاندینی هیزی پیشمنگو هیزی تایبت با خوی ان کدوا آیا ام هرشانی هیز کودی کن با جولاندینی هیز دش بیکتر تا چن مترسی با سر حریمی کدوسانیان رنگ دانوی ابی لسر هاولاتیان هریمی کردستان اما با زنیاری زیادتر دارون لای هاولاتیان و چین تو جکان با زنی راو سرنجی اوان لسر ام جولاند نه هست چلا سنور که اب اوی راو سرنجی اوام زنین من دیم لای بریستان ام کاتتان باشتر وی و سپاس هیز سیاسی کان بردوام لکاتی بونی هر ناکو که یکتر ناو خوی خویان دا چه برانبر به یکتر هر رشی جولاندنی هیزه کن اما تا چند مترسیه تا چند رنگدانوی لسر قواری هری مکو عملگا کن بیگو من لراسیه او دوره لپرنسیپ کانی که کو عملگی مدنی و یک دو بکارینانی هیز جی یکتری یعنی اما با خوی تسبیر کردنوی سرانی حزب لراسیه حزب سیاسی کانه تو لبری اوی هیز برانبر هیز زی بیگانه او لشکر کشی ترکیه او ولاتانی درود را وسی بجولانی دی برام بر برکانی خود هزا جولانی لپن او چیا پیام وای ما یادی که قزاونه پیام وای ما کاری که کا مترسی زور ابی لسر جیانی تاک بتا کی همی هاولاتی و پیوی سکا همو من بیگدن لیام قبول نکین و ریگنه دین بو هز جولاندنا و للای کی تری شما گرتو بو وی که همه هز نشتیمانی معنی تا کو استا چونکه اگر هز کی نشتیمانی معنی به ام حالت رونا دا کس نه تو انی حزب جولانی هزی کاک فلان و هزی کاک فیسر و هزی فلان حزب و هزی فلان حزب اصلا حزب خو چی تا هزی هبه بویا پیوستکه همو حولات یعنی هریم یک دنگ و یک رنگ بن لپیناو اویکا نیلن چی دی او حالتا قیزه و نبیز را و دوباره بیتا و داوه کارم حزبکان بخویانا بچنو و که کار یک نکن که او نیتر هاولاتیان یعنی لیبرن جو ببنا مایی اویکا ایتر هاولاتیان نفرتیان لیبکنو تا کاتی را و دونانیان و در نانیان لشار باشا بو چی بدوام چه سیاسیکان خویان ناکوچی خویانیان مندالی سیاسیکان با بچوکترین نگران کردن باس لجولاندنی هیزا کن بیا گومان اوان لخویان او بیره کن و چون که خویان پیم وای اوی که کردویان لپناو ام نشتیمانا نبوا براسی و اگریش لپناو نشتیمانا کردویان استافی صفر بوا و اوشیان که لشاخ تا شقی که لبرد یک داوی ایسا دو بقدر او بس دیان و صدان و بمیلیونان دولار پاری لسرم خلق خواردوا اما اگاتا اوی که امر روشن بیری او من نیه لراسیه قبول یعنی نکن چون که کری بر پرسو کچی بر پرسی جار کچی کی آسای و کری چی آسای و گو حولات یعنی و پیویس اگا همو تاکی گوا برخوردیان لگلاب کاو لیان قبول نکره به هیچی و یک سپاس با برستان دیاره ما منوی رای زورترین حولاتی لسلام توره ورگرین من دیم علای برستان سلاو تان لبیم کاته تان باش کاتو باش بردوام هیز سیاسی کن چه لناکوشی نو خوی خوی انده یا چه لناکوشی نوان لین سیاسی کن بردوام باز لجولاندنی هیز و شری نو خوی دکن اما تا چند مترسی لسر حریمی کردستان یا دایان رنگ نانوی بو لسر اولات یعنی حریم پیشکی بخیر بین اما لرابردو دا از منی شری براکو جیمان کردو و لراستی اما نامانوی ام جور شرانه چون نلی دوباره بیتا و بو خوی گرفتی که زور گورو نخوشا چندین مندال بباوک بون چندین خیزان حلوشانو ببونی ام جور کشانو ببونی ام جور شرانه و لراستی تا بو خوی گرفتی که نخوشا که رو بروی خیزانی کرده بیتا و جگل وش که اما اصلا ببارو دوخی که زور نهمواره تیه پرین چللین چللین پیدانی موچه و لعنت نبود ازمونی ببوره.
قیرانی کاربا و قیرانی دامزراندن و به ایشوکاری گنجان سر را ام همو گرفتانا شری به جاری کتر ام گرفته ما روبرو بیتا با امش با خوی کشهی که دره لو کشانی که روبروی حرمی کرسانه بتون باشا با چی لینه سیاسکانو که خود بچید لبری چاره سر کدنی کشهی هاولاتیان او همو قیرانی برو چی هاولاتیانی گرتوا با جان یک بدوام باس لجولاندنی هیزکانیان دکن لراستی با چی ایگرن و ایو آیا ما کارسات میا بیگو من کارسات با خوی با جناب تان من در روم لای برزی کتر سلاو تان لبی امکاته تان باش امکاته باش جند باش هست سیاسی کان بردوام لکاتی گوران کاری لپوست کان دا یعن لکاتی یک لای کدن وی پوست یعن ملبلانی کی سیاسی نیوان خودی حزب کان بردوام هیز کان ان آماده و جولاندن به هیز دکده و دشت یک دوست نوا اما با چی دا گرن نوا خویل راسی دا گرفته گورگا اوی که هیزو چکداری ام ولاتا لدستی که امین دانیا لدستی که گشتی دانیا بلکو لدستی تایبتی دایا بون هر تاقمیگ هر گروپیگ هر خیلیگ خوانی هیزی که وکو مافیاکان لیا خورن بویا لحالتی وادا که هر یکی لوانا مریشکی گی اگر بر سیاری کبیت یان بالنده یان لچوزام لحیلانه گی بکی دخواروا راستو خوب بی گرن و بو اوی لای خوانه هیا هیز این سر یک تریو کشه گیوا گوره دروز کن لناو خلق دا دوخی خلق اون برو عقاری گی درونی ناراحتو نه موارده باشا ما مصایه اوی کباسی اکن یعنی اتانی بلین اما پیلانی خوانه بوی کامل قیدان و کشو گرف لبیدی اولاتیان برنویان اما خوی خوانه کواده گمانی که دانی که اگه من ام هیز سیاسی تایبتیانه زنجیره یک روداوی سیاسی ابری کوملایتی آمده کراوان لګرفان دا لهر حالت یک دا او روداو آمده کراوان کو کو سیناریو یک دخنه بازار او پرده بوشکردنی او دوخی ک این بسر خلکا خلکی پی مشغوله کن بو هیچ نبی حتی یک ادامه با او لبیر چونوی لناو خلق دا رویداوه لبیر یبنو خلق مشغوله کن دیسان خلق هیور دی بیتو آرام دی بیتو دیسان د سکنه گرفانه شته گی تر خنه بازار او خلکی زیاتر بیا سرقالو مشغوله کن تنها بو پرده بوشکرنی او دوخه سیاسی که خویان ای خلقین و خلقی پینا را حده کن اماش دبیده هو ایوی کوا زیاتر خویان ناشنو قیزوانتر کن لنو خلق دا بس با چی هاولاتیان بیدنگ اگر وایا با چی بیدنگ لما همو سیناروی دا سالا داران و لیان سیاسی کن کشگو بتانی زوری نکا بروا با اوانده کاد بداخوه یعنی خلقه که بوجوره و وشیار نیه کبیر بکاته و بون کسی گیو که من کسی گیو که خلقی کسانی که یعنی کامل که خریکی خوندن و وشیاریان هبید لو بوارده تیه دگن که اما تنها سینارو کردن و اوان بکارین دنگی زوری نش حکم دا دور ابینه که بتوانن بین سر شقام بو جناب تان من دیما لای برستان اگر برستان بین ایره بو قصه کدن لسر او دوخی که بردوام لین سیاسی کن لهر ناکوچی چی نو خوی یعن لگوران کاری با پاسک یعن لنیوان خودی خوی انا وکو لین سیاسی کن بردوام هر شای جولاندنی هزده کن همه تا چند ونگدانوی لسر تا چی کرده یا بو لبری اما خویان سرقان لکن بچار سر کدنی قیرانه کن بله حتما نو انجامی دو کوتوی تاکی کرده بشوی که گشتی دو چار اما پل کشی با هیزا امنی آسایشی پولیسی نظام هیزی گورکان که خویان دروسیان کدو در مزران دو اما زیاده لنا و کرده رنگی دواتو بلام لولات پیش کوتو کان امشتن نیا چونگه هیزی که گشگیری حکومیه تنیا با امرو داخوازی برپرسانی بالا اتوانی هیز بجولینن با ما بس اومرامی خویان لگل درژی ولاتانی تران نگ لناو خویانا بلام اما اگر بدری جایی میرجو مگررینو با میرنشین مگررینو با میرنشینانی کرد سیر اگر همیشه درژی یکتری با لناو دان و پاشکل دان و سرکوت کردن یکتری هیزی گوریان جولاندوا بلام ایستا لناو خو مانا مثلا جگل لوی حزب کان همیشه لسنگران برامبر یکتری بماوی 30 سالی رابردو همیشه سنگران لگرتوا لکاس سری یکتری اخوین یکتری اخوانوا اما شور بود و بناو تاککانی کاملگاش که حق دو کین یک
گرژیەک ئالۆزیەک هەمیشە لە دڵیانە بەرامبەر لایەنگران و هەوادارانی حزبەکانی ئەوانی بەرامبەر باشە بۆچی لایەنە سیاسیەکان ئەوەندەی لەبیری لێکترازاندنی ناوخۆی حزبەکانی تر و لێدان لە یەکتری ئەوەندە نین لە خەمی چارەسەرکردنی ئەو هەموو قەیرانەی بەرۆچی میلەتی گفتووە ئەما گرەت و بۆ لایەنی ئابووری لایەنی دارایی چونکە ئەگەر وا حزب بکەن لایەنی بەرامبەریان کز بووە زیاتر دەست ئەگرن بەسەر لایەنە دارایەکەیە کە هێزیان بەرزە بێتەوە ئێمە نمونی بەرچاومان ئێمە مەسەلەن حزبی خۆمان وتیان ئێمە هەرچەند ئەگەر کورسیەکیش بەدەست بێنی لە پەرلەمانە بەڵام ئێمە هەر ئیشی خۆمانەکەین لەبەرەوەی خاونی هێزیەکی تۆکمە و بتە و کاریگەرن بۆیە ئەگەر هێزەکانی تریش هەرچەند لە ڕووی مەدەنیەوە خەڵکی زۆریان لەگەڵا بێ بەڵام لەبەرەوەی هێزیان نیە بە قەڵم ئیشەکان بۆیە هێزەکە کاریگەری پتەوتری لەسەر خەڵکەکە هەیە تا قەڵەمەکە بەڵێ سپاس بۆ جەنابتان دیارەوە ڕاو سەرنجی هاوڵاتیانە لەسەر دۆخی هەرێمی کوردستان و هەڕەشەی لایەنە سیاسیەکان ئەگەر وێنەگرەکە لەگەڵ ما بێ منە بێ ڕاو سەرنجی جاواز و زۆرترین هاوڵاتی وەربگرم ئەگەر بەڕێستان بێنە ئێرە من دیمە لای بەڕێستان سڵاوتان لێ بێم خێراتمتان ەکەم بەخێر هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان چ لە ناو خۆی خۆیاندا چ لە نێوان خۆیاندایانی وەکو دوو هێزی جیاواز بەردەوام لە کاوێکی ناکۆچیەکانیاندا هەڕەشەی جوڵاندنی هێز و جوڵاندنی هێز دەکەن ئەمە تا چەند مەترسیە لەسەر هەرێمی کوردستان بۆ لەبری ئەمە چارەسەری کێشەی ئەو هەموو قەیران ناگەن کە ڕوویکرێتە هاوڵاتیان قەیرانی زۆر ڕوویکرێتە هاوڵاتیان و لە کورسان و لە خاکەکەمان و لە وڵاتەکەمان تەماسین لەگەڵ حکوومەتێکی عەرەبی پڕ لە هێزە تونڕەوەکان پڕ لە داعش هاوسەکانمان وڵاتەکان گشتیان لەگەڵمانە باشنی ناکۆکن ناسەقامگیرن ئەوان هێزە جوڵێنن دائیمە بۆمبارانمانەکەن خەڵکمان شەهیدەکەن خاکمان داگیرەکەن ئیسەر لەوەمان کەمە ئێمە بچینە گژیەکە یا لە ناو حزبەکانە یا لە داخلی حزبەکانە لە ناو هەرێمی کوردستان تەبعاً هێز جوڵاندن شتێکی بەسیید ناکۆکیەک ڕووبدا ەمانە هێز بجوڵێن و بەرامبەر بێ یەک خەڵک سەقامگیری هەر لە دەست ئەچیە خەڵچاوی بڕێتە ئەمانە بتپارێزن سەر و ماڵت بپارێزن نەک بترسێنن تەبعاً خەڵکە ترسی ئەم شتانە زۆر زۆر خراپە و شەقام ناڕازیە و خەڵک ناڕازیە و هەموو شەقام چاوی بڕێتە ئەوە وڵات پارێز بن نەک لە ناوێکا هێز بجوڵێن و ناکۆکیەک بێت دەست بۆ چەک بوون و مەشاکل دروستکەن سپاس بۆ جەنابتان دیارەوە ڕاو سەرنجی هاوڵاتیانی سنووری داری گەرمیان بوو لەسەرەوەی کە لایەنە سیاسیەکان لە نێوان خۆیاندا واتە لایەنێکی سیاسی لە ناو خۆی خۆیدا یان لایەنەکان لە نێوارک و لایەنە کوردیەکان لایەنێک بە لایەنێکی تر لە کاتی بوونی هەر ناکۆچیەک هەڕەشەی هێز جوڵاندن دەکەن و باس لەوە دەکەن کە ئامادەن شەڕی براکوژی جارێکی تر دروست بکەنەوە ئەمەش ناڕەزایی و ناومێتی هاوڵاتیانی لێ کەوتۆتەوە خۆتان بینتان هاوڵاتیان باس لەوە دەکەن لایەنە سیاسیەکان ئەمە چەندی سیناریوە پێیانە و لە هەر کاتێکدا کە بیانەوێ بۆ لە بیبردنەوەی قەیرانێک لە هاوڵاتیان دێن ناکۆچیەکیان گرفتێک زەق دەکەنەوە بۆ ئەوەی هاوڵاتیان قەیرانەکانیان بیبچێتەوە یامن میرویس تۆڕی هەواڵی ژیان کەلار زۆر سپاس بۆ پەیامنێرمان هێمن میرویس لە شاری کەلارەوە دووبارە سەرنجتان بۆ نوێترین زانیارەکان لەسەر ڕووداوەکانی شاری سلێمانی ڕادەکێشمەوە لە ئێوارەی ڕۆژی پێنجشەمەوە سلێمانی کەوتۆتە ناو دۆخێکی نایاساییەوە دۆخێک کە بە کوتتای سپی ناو دەبرێت بۆ تەسلیمکردنی یەکێتی و سلێمانی بە پارتی کە لە ئەگەری سەرکەوتنی کاریگەری بەرچاوی دەبێت لەسەر داهاتووی ئەم سنوورە و ژیان و گوزەرانی خەڵکەکەی سەرەتای ئەم ڕووداوانە لەوە دەستی پێکرد کە بڕیاردرا بە گۆڕینی بەرپرسی دەستگای زانیاری کە بە پێی زانیارەکان ئەم گۆڕانکاری هەستیارە بە بڕیارێکی کتوپڕ و لەناکاو بووە بەبێ گەڕانەوە بۆ سەرکردایەتی و مەکتەبی سیاسیەکێتی دراوە ئەم بڕیارە کتوپڕ و لەناکاوە کە باڤڵ تالەبانی و قوبات تالەبانی لە پشتیەوە بوون دۆخەکەی ئاڵۆز کرد سەرباریەوەش هەوڵاندا بە جوڵاندنی هێز بڕیاری گۆڕانکاریەکان جێبەجێ بکەن و هێزیان بردەسەر دەستگای زانیاری کە هەستیارترین دەستگای یەکێتیە و سەرۆکی دەستگاکە و ڕاوێژکارێکیان بۆ ماوەی 24 کاتژمێر دەست بەسەر کرد لە سەرەتای ئەم ڕووداوە تا ئێستا چەندین زانیاری باز دەکرێن دەوترێت کێشەکان چارەسەر بوون
یان بریاری گوران کاریکان را جیراون بلان با پیو زانیاران دستوری حوالی جیان کوتون تا استاد دو خکار و خویتیو هیچ گوران کاریک روی نداو لاور شیخ جنگی او سروشی چیتی لانه کی سرکی ام پیشاتانا دوتریت امرو داو پلانکو لدجی او نراو پشتیوانی سرکی ناو خویو حریماتی شه تا استاد لاور شیخ جنگی بفرمی هیچ الویسه که نیشان نداو بلان با پیزانیارکانی توری حوالی جیان هر لسلطه درچونی بریارکو تا استا لاور شیخ جنگی سور لسلوی دبیت او بریاران حل بوشن رتو نایساینو بزبری هیز کراو که اوش هرگیز رگا پیدراو نیا جولاندنی هیز بوشیوه لماوی بسوچار که جمیری رابردو دابین را با پیشاتی که نخوازاو دبین رد لمیجوی دامزراندنیم حزبه دا تا استا اشتیواروی نداو تناند لکاتی جابونوی گوران لیکیتی که نزیکی نیوی دنگکان یکیتی بردو کاریگری زوری لسر و حزب بجهشت مام جلال احمد نبو هیز برابر نوشورا مصطفا و آورکانی بکار بیند هر بوی ام بریارا جماوری یکیتی نگران کردو کلاینک بوی اکلای کرنوی ململان سیاسی کانی پنای بو بکارنانی هیزی چکدار بردو لکاتی اک دا بریاری گورینی برپرسی کیمنی هیچ پیوستی کی بجولاندنی هیز نیا جگلوانا چندین روزنامه نوسو شیکروی سیاسی لدرویشتی اما جیان ببونی دستی درکی کردوا لم روداوانه دا با نمونه روار کریمولی روزنامه نوسی نزیگ لناوندی بریاری پارتی دالید که دا تایی که زرد لزونی سوز وکه اما جیان بوی پارتی دستی لمکاره دایا سلیمانی که ماویه که بطای بطی دوای کنگری چوارم یکیتی جموجولی تکو دو لحول دایا سنگو قرسای خوی بوب گرتوا روداوی لم شوازا مترسی گوره لسر و هولان دروز دکاتو دا بیت مترسی که گوره برسر شارکو دا هاتوی خلقه که لگلم بمین نو لرومالکم برداوام دبمو جو بیستی سرن جیاولاتیانی شاری سلیمانی دبین لسر روداوکانی سلیمانی بسانا لسه گورینی پوستی که سیاسی هیزا جولنده والله من ایما وکو هاولاتی چی ساده او تفصیلاتی کلنا و سیاستا های بعضشتی چی نازانی لخومانو چی بلین وانیا بز من خوم وکو فکری خوم مسلکا مصالحه مصالح حزبی لپیش همش تکان. پیو پوسته با صیتش بیا، آوان به گوری زانن. یعنی مسائل که من با مصالحی گرن مو، مصالحی سیاسی و مکاسبی سیاسی. اما نب جاری، نب دو جاری. استا هیز جولن، استا نتوانن شرکن. بالا ما چند جاری که دوباره بتوانه. و داخوانه. یعنی تا چی کرد اولی که دو اصلا ایمان انتیمان هد نبود نشتیمان ماو نبود نتو ماو نبود دین ماو نبود خاک ماو لب ملاقات از اما همه ملاقات بسته اما با خال من نه هیچ تک منی لدست شه او آوان دست صلات کن لکی سه شه خالقی چی لدست نشه چی لدست شه بداخو نه بوای وابوای بالا پاک سی سال حکمرانی او نتیجه کی بود ولی من وقت حالاتی همه حالاتی بگن خوش نگون من حذف هریم کردن آسایشی به هم نیتیابه خلق خوش گذران بجی خلق حزی بوش تانه شر و عجاو لهج رو اتکش باید نباه نی خاص استفاده لشر نگه همش با عشتی کوتاهیه جلاش هر با عشتی کوتاهیت بو ام دیار دیار زور کرد بزن ناو کردستان عروی که شونه لعنتی سیاسیه دگورک بر سر وقتی دگوریا بر برکی دگورت اما گرچیو آلوزی لعنت حزب سیاسی کانو درست کاتو هیزا جولانن بوچی لیرش تکان بشه ویکی عصای بر روان والا لیره تمو عکس زیادتر بذ خزیه وی. بذ خزیه تمو هیچی که یه نه همش تو خوی وای خلق عتیادیه. لکه ولاتش که فرق مان چیه که خزیه تمو عنبه. اما لخال ولات که ازین بلند ل عراق بگشتی ول هریم کوسان بته بات. بگشتی شرقی اوسط خورالاتی ناوراست خورالاتی ناوراست شوازی حکم داری کی بمشی وی. یعنی اما لما سیره لاش من تعجب است. شتی که آسایی نرماله. لبروی اما لب ولاتشین لگل ام جینگا سیاسی راه هستید. آساییش زور زور لگل پوستی که دوکس شریان بیانه خود زنی پوستی اسکری پوستی اداری لب ولاتیا مبسته که برونی بلم آبوریه. یعنی لبروی همو پوستی لغوی آبوری و گرینگ لغوی سرمایه مهمه. انجا او سرمایش با چی در زبه بهس
ئێمە لە وڵاتێک ئاژین ئەم شتانە سا من 42 ساڵم لە مناڵیەوە ئەم ژیانم ڕاهێناوە بۆ شێوەیە حتا شەڕی ناخۆمان بیچوە شەڕی ناخۆ لە چی بوو 4 ساڵ شەڕی ناخۆ معلمیان بەکوژە لە پێناوی پارەیە بوو لە پێناوی ئابوورییە بوو کوی کاڵی دەسەڵات یعنی ئابوریەکەشی پێوە بەستراوەتەوە لەبەرەوە ئەم شتانە لای ئێمە نۆرماڵە زۆر ئاساییە یعنی ئێستا ئەو شتە کە ڕووە من بە شتێکی زۆر زۆر ئەحتیادی بینم چونکە ئێمە شەڕی ناخۆ هەمووان نەزانین لەسەر چی بوو برایم خەلی ئەو هەموو شەڕ و کوشتار و بڕیە دەسەر پارە بوو لەبەرەوە شتێکی زۆر ئاساییە و میوانێکم لەگەڵە بەڕێز مەحموود یاسین کوردی و ڕۆژنامە نووس لە لەندەنەوە کاک مەحموود سپاس بۆ ئەم دەرفەتە خەڵک زانیارەکانی تۆی بیستووە و دەزانن ئەمڕۆ بەوردی چی و ڕووداوە بەڵام پێم خۆشە بۆ چوونی بەڕێزت وەکو ڕۆژنامە نووسێک لەسەر ڕووداوەکانی شاری سلێمانی بزانم ئێوارەتان باش سپاس بۆ جەنابێت بۆ تۆڕی ژیان پێم وایە دەستخۆشیتان لێ بکەم چکە ئەو فشاری لەسەر من هەبوو لەسەر بڵاوکردنەوەی ئەو زانیارە ئەو بزانم ئێوە لاتان بێت ئەزان خەڵک بینەرەکانتان ئەزانن کە تۆڕی ژیان چێ پشتیوانی دەکا و پێم وایە ڕیسالەکە ڕوونە بۆ خەڵکی کوردستان کە ئێستا فعلا قەیرانەشی عسکەری و سیاسی ئەمنی ڕوویدایە لە هەرێمی کوردستان ئەویش ئەوەیە کە لە نێوان هاوسەرەکانی یەکێتی نیشتمانی کوردستان ئاڵۆزیەک دروست بووە لەسەر ئاڵوگۆڕکردنی لە دوو چەند پۆستێکی ئاستیا لەوانە بەرپرسی دەستگای زانیاری کە لەلایەن دوای کۆنگرێی چوارەمی یەکێتی نیشتمانی کوردستان کە لە هەوشێخ دەنگی واز لێپە لەو شوێنەی هینااو کەسێکی دیکە بە ناوی محەممەد تەحسین تاڵەبانی کە برای ئاڵەخانیە ئەو بە وەکالەت وبزانم پۆستەکەی بەڕێوەبرد ئەگەر هەڵەش نەبم مەرسوومی هەرێمیان بۆ دەرکرد بوو کە لە شوێنە بە دەست بەکار بێ ئەمە ناڕەزایەتی بافڵ تاڵەبانی لێ کەوتەوە کە وای کرد کە لە دوێنێەوە کە ئیزراعاتی بکرێت کە بۆ شێوەی کە من پێم گەیشت و زانیاریم لێ هەیە ئیزراعاتەکان ئیزراعاتەشی یعنی نەوعیە یعنی جۆرەکە لە تەسعیدەشی تون لە نێوان هەردوو هاوسەرۆکان کە پێم وایە بە زەرەری خۆیان و بە زەرەری یەکێتی نیشتمانی کوردستان تەواو دەوێت باشە کاک مەحموود پێت وایە دۆخەکە چۆن دەبێت یعنی ئەوەی کە ئێستا دەبینرێت بە پێی زانیارەکانی تۆڕی هەواڵی ژیانیش هیچ لە دۆخەکە نەگۆڕاوە و هەموو شتێک وەکو خۆیەتی یعنی پێت وایە دۆخەکە ئارامتر ببێتەوە چونکە هیچ بژاردەیەشیان لەبەدەست نییە چونکە ئەم دۆخە قورستتر دەبێت و ئەوە تەسەیدەکان زیاتر دەبێت ئەوە تەنها هەردوو هاوسەرۆکانی یەکێتی نین یەکتر نیگەران وەکو ئەڵێ باڵ و گروپ و دەستەی بەهێزی دیکەش کە نیگەران لە دۆخەکە من پێم وایە بافڵ تاڵەبانی ئەو هەنگاوی بە وردی ناوە یعنی لە خۆیەوە هەنگاوەکەی نەناوە و هەنگاوەکەش بۆ دەستی پێکردووە کە بەیانیەکەی کە دەکات دوێنێ بەیانی سەردانی دەستگای زانیاری کردووە وتوێتی من ژەهرم دۆزیێتەوە لەناو ماڵەکەم لەناو نووسنگەکەم کە هەوڵێک هەیە بۆ تیرۆرکردنی شەخسی من ئەوەی کەم تەرخەمەکەی خستوتە بە سەر ئاسۆی بەرپرسی دەستگای زانیاری کە ئەو ئەبێ ئاگای لەوە بێچی ئەو کەسە دزەی کردوتە ناو نووسنگەکەی یان هەوڵی داوە تیرۆری بکە ئەمە بۆ بەیانیەکەی بووە لە پاڵ ئەوە کوڕێشی دیکەیان بە ناوی سەیوان گرتووە و کوڕێشی دیکەش بە ناوی ڕەنج شێخ عەلی تاڵەبانی کە کوڕی ئاوازی شێخ دەنگیە کە دەکاتە خوشکەزای لاهووری شێخ دەنگی و ئەکاتە خزمی خودی بافڵ و قوبات تاڵەبانی چونکە ئەکاتە کوڕی ئامۆزاکەیان یعنی بۆیە پەیوەندی خزمەتیەکە و زۆر زۆر لەیەکتر نزیکە و ئەوانە بە حسابی خۆیان متمانەیان بێکتر هەیە بۆ ئێوارەکەی بەهێزێکی عسکەریەوە کە ئەوی کە سکرتیاریەتی مامجەلالیە کە هێزەکەی بەشێک لە یەکەی حەفتە بەشێک لە دژە تیرۆل بەشێک لە هێزی کۆماندۆس کە چوونەتە سەر قەڵاسۆران و دەستگای زانیاری لەوێ بەشێک لەو کارمەندانەیان گرتووە و ئەو سێ کەسەیان دەرگیر کردووە و بۆ ئێوارەکەی هەر قوبات تاڵەبانی فەرمانیش هەرێمی هیناوە کە گوایە ئەمە سەرۆشی هەرێمی ویزای کردووە کە خەڵکی دیکە لە شوێنەکانی واندا دەندرێ ئەوەندێ من زانیاری مەبی بڕیارەکە وەکو خۆیەتی یعنی چکە هەنگاوی بافڵ تاڵەبانی هەنگاوێشی وەکوڵێ ئەگەر بۆ خۆی حساب بکەین ژیرانەیە چکە ئەو نەکرێن ئەوانەی لابردوو لە پۆستەکان بەڵکو ئەوانەی دەستگیر کردووە بۆی کە لایەنی تەرەفی بەرامبەر نێ مفاوەزاتی بکات لەسەر ئەوی کە بگەڕێنەوە پۆستەکانی خۆیان بەڵکو ئازادیان کە فعلان جواز بینیمان ئەمڕۆ هەموو دانوستان و گفتوگوەکانی شەی ڕابردوش لەگەڵ بافڵ تاڵەبانی لەسەر ئازادکردنیان بوو نەک لەسەر ئەوی کە بگەڕێنەوە شوێنی خۆیان ئەم سراع عائلیە ناو هەموو عائلە گەورەکان هەیە و ئاسایی یعنی ڕێبوار کەریمۆلی ڕۆژنامەنووس دەڵێت ئەمە کودەتایەکە
کودتایی که زرده لنو زونی سوزده یعنی پیتوایا ام روداوانی ام رودون اسلیمانی هیچ پیشکینه ایشیه به و تایبت مبستم یعنی لرولی پارتیا لنو ام گرژیوالو زانه ده اوستا جان پارتی بینر نیه چاوری بابت کام که بلکو برنامه پروگرامی هیا بیگومان لگل او دو خنوی ایشیتی نشمانی کرسان لکنگری چوارم برنامه پلانی هیا مالی مامجلال بتایبتی هر یک لبافل و قبا تاروانی لبو مالی کاغ مسعود وکو سنتر وانا و من سنین زار او بابتن بلاو کرده و تا دوازا کاغ مسعود خوی دوپاتی کرده و که او وکو برازای خوی سیدی بافل و قبا دکا و کاغ ملا بختیار لماوانی رابردو زانیاری درکان که لوانه دا خوازی یک لمامجلال و حبیب و کاغ مسعود که آگای دا کورکانی بی وکو برازاکانی خوی سیدی که بوی هلویستی پارتی دموکراتی کردستان رونه پیمانی اشتکا شهره و اشکرابی پارتی ام دو کرا وکو برازای خوی وکو برازای سروش شهری سروشی پارتی سیر دکا بگو من پارتی تعامل لگه بافل دکا و اگر ببیرشتان بیل لسردمی ناکوشی لسرد بیاننامه پشتیوانی کردن لحکومت و کشانوا شو بیاننامه یک در چوکا باق فکرکم بگینم شو بیاننامه یک در چوک پشتیوانی حکومت یکر بو بیانی برنامه شدی که در تو که بس لاغری کشانو جب زیکرین دخوازه کنده کرد. یعنی ام دو رؤیا خلق واسه ایده کرد. اما رول داشت کنن. منو امید اما رنگ رول داشت کنن. بلام فعلا اما هم رول داشت کنن هم ناکوشی سیاسی قولیش. یعنی باشه که لگ پارتی تعامل دکه باشه که پیوایدی جی پارتی بیه. که وقتی یعنی پیتوای اما دریاش کراوی او ناکوچه یا خود او قبول نکردنی در انجام کنگری چوارم یکیتی لعن پارتی و یعنی مدرش کراوی او دان پیدانانه او قبول نکردنی که پارتی برابر کنگرکای بو بتایبت لاهور شیخ جنگی چکل کاتک دا لاهور شیخ جنگی لکنگری چوارم دا دنگ یکمی کنگری نا شرعتی کنگری هیتنان شرعتی یکیتی شیه بو یعنی آخر اما بزنیه با اوی که تو اداره یه چه تیب که یعنی شرعیت کنگره اگر بگره اینو کنگره رابردو که حاکم قادر دنجی یکمی هینا بلا مثلا که حاکم قادر موقعی یعنی محلی چه لی عراب دنم یه چه تیب اندام انجومنی بالای سیاسیه اگر که کنسر نبی اوی جلاته بند بایا با دستینانی دنجی کنگره بزنیه با اداره دان با اوی که تو شرعیتی زیادتر وگری راست ما شرعیت کنگره وگری بلان با اداره دانی حزبش یکویه چیتی که میجوشی او سه ساله باوشه و اداره فره بالی هیا آسانیه یعنی رنگ لاهوری شیخ زنجی حالا که لیره بی که پیوابی زورینه سر که دیعتی برد و زورینه دنجی برد لبازنه که کوشی دنگ کانی لبافل طالبانی زیادتر بو بلان او کافی نیا من یک نمونه بسیط بود در جرمو ناون دی بریار کاک برهم و کاکوسر بتعبد کاکوسر که جگری سکتیری کم بو لگه کاک برهم که درستیان کرد زورینه سرکدیاتیان لگل بو بلام دو هیزیان لگل نبو پارتی ایران حاضی قاسمات سلیمانی با اشرا کوبون ویش کرد لگل کاکوسر و لگل کاک برهم و تیکا که ایما و کماری اسلامی ایران لگل ایوا مشکل کن تی خودتان حل کن بلام ایما تعامل لگل مالی مامجلال و کو سنتر دکن یعنی الله مالی مامجلال و شوینکی دیکا مالی مان جلال و لاهور مالی مان جلال و مالی کاکوسد بو فکر کنم با بگم بوی که قطع نبم باشه اما رونه هلویسی پارتی بلان هلویسی بافلش ده کم رون بو کاتی قبولی نکن سکرتیر دادن ره سیستمی هاست رو که یعنی داهینا سیستمی هاست رو که یعنی لحیز به چپکانه لبین جندر لبین جنو آفد یک جنه یک پیر پیاوه بلان ام سیستما بیدعیش نیه بو ناویشت یعنی ناکوچی هی لبین آموزاکان که یعنی اما بعدنم این آنها که الان ولی ام خوانی گوش یکترینو خزمی یکترینو برای یکترینو بیکو دزگای زنیاری و جرتیلر من درست کدی عفو بذ دزگای جرتیلر آو نخوا محمد بن نایف و محمد بن سلمانش آموزه یکتری بود باش کج مشکلی اینه ولی سکل سر آویه یعنی اما دقت او رادی که هیز برانبر یکتر بجولن رد چکا لکاتک دا اما لناوش یتی دا نبوده با پیشاتی کی تازج ناو دبرد والای که کمرن رأی من غیر جناب نیم پیام وای پیشترش بکاری اینا. ما بستم وای که تی کن اشرام مصطفا جاده به تو لیکه تی مثلا مام جلال بریاری جولاندی هز ندا. آخر مام جلال بریاری جولاندی هز نه که بالام لال بی سکا چه هیچ که دست تی مکانی گران و سر کادی رکانی گران و سر تاودی رکان چه دژیر کنن بایا میشه خوی دوباره دکاتو یعنی حالا که لاهوری شخصی لیدس بیکن کاته هزی بکاری ما برام برگولان
کاته هزی بکاری نبرم برگرده که خو آیک تقلید گرده که کرد اسرائیل دگر معلم جلاله یعنی که شیخ زعفر مشهور که تقلید گرد وینیم که نوشیدن کرد باید رنگ معلم جلاله و کوش شخصی خوی آوی جوازی نکرد بی برم بر که نوشیدن رفیقی 15 سالی یکترین بالام قو آوانی خوار او بکاری نه باید با کردی دلم حزبی تقدار مترسیداره امر عمل نویه چتی دروز بو بیانی نو پارتی دموکراتیک کوردستان دروز بیت چون که لکوردستان هزی سکدار و پولیس و امن و آسایش و مخابره بلانین بشکل لحزب هر لعنک دیوه دیجی لعنکی دیکا بکار بینی اما امرو هنگاوک دیجی لحوره بیانی دیجی لعنشی دیکا دروز بیم و اگم درفتم پیب دی اتوان شکنوی زیادتر با پیبلم رأی خون بلم که ام بابت سر برو چی دشه چکه اما دوازار بافل طالبانیش دا گرتوه یعنی امرو لحور زعیب دکن بیانی بافل بیانی یکیش دیکا و در فد والا دکن که دستی ودانی درشی در بارودوخی سلمانی دروز به وکو کلمی ریشینی بابانه کن روانده یعنی هم کاک محمود یعنی پیتوه وکوی که برز باسی دکید نبیت وکاریک بوی که پارتی زیاد رجمونی خوی لم ناوچه دروز بکات و آزادی روزنامه‌گری آزادی سیاسی لم ناوچه یا هاوشوی هولی رو ناوچه کانی دیکلی بکات یعنی بجورک لدوای دروز کردنی هاوپیمانتی کردستان لنوان یکیتی و گران هاوپیمانتی کن دروز کرد یعنی قصال سر او بو که در انجامی البجار نکن رنگ بشویک بید که جمسرگیری دروز ببید و تا هم گران کاریانه اوندهی لبرجاندی پارتی ده بید لبرجاندی کسی تر نبید بگمان لبرجاندی پارتی چکو اگر قبی یکم بشه یعنی بداخوا به پشتوانی پارتی که کورسل ضعیف کرد لنا کنگری یچیتی و کورکانیشی گل کومی گوری هنی کرا با تایبت ام جارش با ریکوتینی هر دو هاو سرو کان کاندیده کیوان ده هولیر دو خراوا یعنی انقلاب لدو انقلاب دکلی لنا یچیتی اما هموی لبرجاندی پارتی ها و پارتی با کپوتی بینر نیه تمشای بابتا کف که سیدی به برنامه پلان با حزبشی تمنشی 70 ساله دزگای مخابراتی هی لیکورنی و دکم بیگومان لبرجاندی پارتی ها که یک کس هبه لناوی چیتی اویش که بافل طالبانی بی لسولالی مامزلال بی اوان تعامل یگو کن اوان رکوتین یگو کن و بشک لنقشانوی یچیتی پیوندی با صراعه لنقشانوی حکومت که یچیتی ندقشاو لحکومت و تیمی یچیتی توزی مشکلی هن هبو لگل آوانی سلیمانی هر پیوندی با صراعه بیگومان لبرجاندی پارتی ها بلام ابي لومي پارتينا كن لومي ها سرو كام كن كي احتكاري همش رشان كردوا و همو دا صلاة كان يعني قورق كردوا ابي قلعي لها سرو كام بكري و قلعي لما علي مان جلال بكري كا همش رشان كنترول كردوا اسا لبيني خوشان بشار دين خو اسا اما هوليري نيا كاك خو ام با براي علا خانيا خزمي بافل يا خزمي كاك لاهوريا كا برپسی دزگای زانی خو ما هوليري نيا خو ما کاک محمود یعنی استا خلقیش ناراضی برانبر اوی که تو باسی دکی برانبر جولاندنی هیز به توی کردانوکانی خلق بجارک بیا که ام دو خیور بکاته ها ام پیم وای درفتی زیرین لبردم یعنی هم درفتی زیرین هم درفتی خرافی لبردم لاهو شیخ زنجیه که ام بابت ببرجاندی خوی بشتین تو ایش اوی تحالو بکا لگر مالکا کسد اوی بالانسی هیز بگرین تو اما یک ام بریاره اگر جیب زیب بکری اما کتایم پیم وای هنگاوی دوم لاهور شیخ زنجیا لقالب لدره و بشک لسر کدایتی ایسا لگل بافل طالبانی نا و معادله که گورانکاری بسر داتوا و نگرانی و نارازایتی هی لوانی که لقیاده کونکانی یچیتی لاهور شیخ زنجیا ایسا بشکن لگل مالی منزلال و بشکن لگل پارتی ریکن یعنی بانمونا ازانن که پارتی تعامل تنا لگل واندکا بویا آنیش لگل ناون دیشی بهیزی سیاسی و سیاسی نه نوی چتی بویا من اوی دبینم که لبرجاندی پارتی با پارتی آسانتر که کسی که بردام لمیدیا دجاتی پارتی و مالی بازانی دکا بردام رقه بران بریان بردام اعلام بکاریان دینی اعلام دجوان بکاریان دینی اصلا بشه بلا هم او تیبینیم نصر پسیارکی تویه که باسی آزادی میدیایی دکیم پیموانی که برام یعنی سال سلیمانی دو خوکو لحولیر رنگ زیاوازی ها بیر بلا هم نسلیمانیش روزنامه نو ستیرور کرایا و لسلیمانیش این آرتی ستین درایا و لسلیمانیش ماو کندی که هر هیزه که هاو بشکی هاو سرو کندی چیتی کنال این آرتیان داخست و ضرری سندین صدر هزار دولار یان لیده بایا بلا هم اگر براوری که به حولیر نا والا انسان عبیر به وجدان و قصب که
پەیوەندی بە فترەتی شارەکە و بە فرهێزیەوە هەیە لەو شارە. زۆر باشە. زۆر باشە کاک مەحموود. زۆر سپاس بۆ مەحموود یاسین کوردی، ڕۆژنامەنووس بە شێوەیەکی ڕاستەوخۆ لە لەندەنەوە لەگەڵمدا بووی. سپاس بۆ جەنابت. ڕووماڵێکی تایبەتم لەسەر ڕووداوەکانی ئەمڕۆ و دوێنێ شاری سلێمانی پێشکەشکردن چاوتان لەسەر تۆڕی هەواڵی ژیان بێت بۆ وەرگرتنی نوێترین زانیارەکان لەسەر پێشاتەکە. خواتان.